بەهۆی بەکارنەهێنانی فڕۆکە و هێز بۆ کۆنتترۆلکردنی گوندی بەشیر لەلایەن حکوومەتی عێراقەوە کە ڕۆژانە لەو گوندەوە ناحیەکەیان بردومان دەکرێت. دانیشتوانی ناحیەی تازەی باشووری کەرکووک خۆپیشاندانیان ئەنجامدا و داوای بڕینی کارەبای نێوان کەرکووک و بەغدایان کرد. داواکاری خۆپیشاندانی ئەمڕۆمان لە پێنا و خێرایی پێکردنە بە ڕزگارکردنی گوندی بەشیر. ئەگەر خێرایی بە ئازادکردنی ئەو گوندە نەکرێت، ئەوە پاشان کارەبا لە بەغدا دەبرین و دواتر ڕێگەی نێوان بەغدا و کەرکووک دەبرین و هەروەها تەواوی پەیوەندەکانیشمان لەگەڵ بەغدا دەبچڕێنین. ناحیەی تازە کە دانیشتوانەکەی شیعە مەذهەبە تەواو نیگەرانن لە بردوومانکردنی بەردەوامیان لەلایەن داعشەوە و بەرپرسانی حەشدی شەعبیش بەشداری خۆپیشاندانەکەیان کرد. ئەم غازی خەدەلا، ئەم زاروخە چۆن کەوتو بە دەستی داعش؟ چۆن حکومەی مەرکەزی منازەمات و مجتەمع مەدەنی ئەو دەوڵەتانە چۆن خەوەریان نەبوو ئەو زاروخە دەست کەوت بە دەستی داعش تا خەڵکی مەزلومی ئەو منتقەیە ژێری ئەو زاروخە بمێنێ؟ بەغا ئێمە گەرەک منە ئەو قەضیە لە ئەولەویەت بدە بۆ مان، ئەولەویەت لە عملیاتم. ئێمە قسە کردمانە لەگەڵ بەغا بەغا بەلێ لە عملیاتی گەورەی گەرەکی ئەم منتخانە. بەرپرسانی کارەبای کەرکووکیش دەڵێن جێبەجێکردنی داواکاری خۆپیشاندەران لە دەسەڵاتی ئەواندا نییە. داواکاری خەڵکی تازەیە داواکەن بۆی گوندی بەشکی ڕزگارکرێ بۆی مەترسی تۆباران و داعشلیان دوورکەوێتەوە، هەروەها لە محەتەی کارەباکان و شەبەکەی کارەبا و سەیتەرە دوورکەوێتەوە لێیان. ئەوە هەموو داواکان لە حکوومەتی عێراق و حکوومەتی کوردستان ئاکرێ بۆی کەوا هێز بێنن ئەو ناوچەی ڕزگار بکەن. ئەمە وەکو مانگردنیەکە لەسەر جادە بۆی دەنگیان بە خەڵکی بگات. خۆپیشاندەران هەڕەشەی گرتنەبەری هەڵوێستی تند و بڕینی ڕێگەی هاتوچۆی نێوان کەرکووک و بەغداشیان کرد. ئەگەر هەرێم و ناوەند هێز بۆ دوورخستنەوەی مەترسیەکانی داعش لێیانەوە بەکار نەهێنێن. دڵشاد ئەنوار، دەنگی ئەمریکا، پارێزگای کەرکووک.